ساڵێک پێش ئێستا لەلایەن هاوڵاتێکی دانشوی قەزای کەلارەوە سکاڵای تۆمار کرا بەوەی کەوا باوکی لەلایەن چەند کەسێک گۆڕیفێنراوە کە لە بینی شارەبان و کەلار هاتوچۆی کردووە خاوەنی کارگەیەکی کاشی بۆ لەوێ بۆیە دوای تۆمارکردنی سکاڵەکە لەلایەن کەسی سکاڵەکە ڕە تۆمار کراوە لێ وەرگیراوە خۆشبەختانە لەم ڕۆژە ئەو کەسەی کەوا ڕفێنرا بوو دوای ئەوەی کە بە بڕی دە دەفتەر دۆلار کابرا ئازاد کراوە ئەو کەسەی کە پارەی وەرگرتووە کەسێک کەسن یەکی لەوانەیە کە ئێستا لەلایەن پۆلیسی سەوچار و بەش پۆلیسی مەفرزەکانی کەلارمان دەستگیر کراوە کە پیشەی شۆفێرە دانیشتووی ئەبوو سەیدەی سەر بە شارەبانە کە ئێستا خۆتان بە خۆتان ئەیبێنن کەسەکە دوای دەستگیرکردنی لە یەکێک لە چێشخانەکانی کەلارە مەفرزەکانمان توانیان دەستگیری بکەن کە لە ئێستادا بە پێی مادەی 421 یاسای سەدانی عێراقی کەسەکە دانی بەتاوانەکەیانەوە کە تەنها خۆی لەگەڵ دوو براکەی تریا بە بڕی دە دەفتەر دۆلارەکە کە پارە دراوە هەم سێ دەفتەر و نیو دۆلاری بەرەکەوێت براکانی تریشی جگەل لەم تاوانکارانەی لەوێت داوانی تریان کردووە لە ئێستادا ئەوانیش دەستگیر کراون بۆیە لە ئێستادا ئەو ڕوونکراوەماندا